مامۆستای بەڕێز، پێمان خۆشە گفتوگۆیەک، باسێک گەر لە لای جەنابت هەبی سەبارەت بە ناوتیارە نێوان باس بکەین. زۆر باشە، دەست خۆش بێت. وەڵا بەسەرهاتێکی کورت و پڕمانا هەیە لەسەر ناو تایارە و تەوەکول، پشت بەستن بە خوای گەورە. حەز دەکەم ئەوەی بگێڕمەوە. لە کتێبێکی داهاتووە بەسەرهاتێک دەڵێ، پیاوێک دەڵێ ڕۆژێکی لە تایارەی سوار بووین، لەناو تایارەی دەڕۆیشتین، وەختێکی هەرەوەندەم بینی تایارەکە کەوتە لەرزە و تاسەی دەکرد و وەلحاسڵ تۆزێک مەترسی پەیدا بوو، خەڵکەکەش ڕژان. دەڵێ منیش زۆر دەترسام، بەڵام منداڵێک لە تەنیشتمەوە سوار ببوو، هیچ خۆی تێک نەدا، خەریکی ئایپات و کاری خۆی بوو، تەماشای ئایپاتی دەکرد. دەڵێ گوتم باشە ناترسی؟ گوتی نەوەڵا ناترسێم. گوتم چۆن ناترسێ؟ کوڕە گوتی کاکە لەبەرەوەی ناترسێم چونکە باوکم سایەقی تەیارەکەیە، دەزانم کە سایەقێکی باشە و ناترسێم، گرفتم نییە. پیاوەکە دەڵێ بیرم کردەوە، گوتم تەماشاکە ئەگەر ئەوەندەی ئەو منداڵە سیقە و متمانەی بە باوکی خۆی هەیە، ئەگەر من سیقە و متمانەم بەخوای گەورە هەبوایە و پشتم بەخوای گەورە بەستبایە، ئێستا مەترسیم نەدەبوو. بۆیە دەڵێ لە قسەی ئەو منداڵەیەوە هیچ مەترسیم نەما و ئەمنیش ئەو جار ئاسایی بوومەوە. جاری وا هەیە دەڵێ کوردەواری دەڵێ ژیری بە گەورەی و بچووکی نییە. جاری وا هەیە منداڵێک دەبێتە ئامۆژگاری کەس، ئامۆژگاری کاری کەسێکی گەورە. ئینسان لەو دنیایدا ئەزموون و سوود لە هەموو کەسێک وەردەگرێت. لەبەرەوە ئینسان لە ناو تارەی بێت، لە ناو سیارەی بێت، لە وشکانی بێت، لە ناو بەحری بێت، هەمیشە پشتی بەخوای گەورە قایم بێت و هەمیشە سیقە و متمانەی بەخوای گەورە بێت. چونکە پێناسەی تەوەکول چییە؟ ئەوەیە ئینسان پشتی بەخوای ببەستێت، دووەمیان سیقە و متمانەی بەخوای گەورە هەبێت، چونکە سیقە هەبوون بەخوای گەورە لە مەیدانی عەمەلدا دەردەکەوێت. بۆیە ئەو منداڵە دەرس و پەندێکی جوانمان، یعنی بەسەرهاتە ئەو بەسەرهاتی ئەو منداڵەیە دەرس و پەندێکی جوانمان فێر دەکات کە ئینسان هەمیشە پشتی بەخوای گەورە قایم بێت و لەگەڵ خوای پەروەردگار پەیوەندی هەبێ و وەسیقەی بە خوای گەورەی خۆی هەبێت. زۆر کەس دەڵێ مامۆستا لە ناو تارەی زۆر دەترسێم. ڕاستە هەندێک شت هەیە مەترسی هەیە وەکو زاهیری، بەڵام کە ئینسان پشتی بە خوای گەورە بەست ئەو کاتی هەموو شتێکی بۆ ئاسان دەبێت. خوای گەورە بە لوتف و کەڕەمی خۆی ئەو سەفەرمان خێر کا و ان شاء الله وامان لێ بکا هەمیشە پشتمان بە خوای گەورە قایم بێت. زۆر سپاس مامۆستای بەڕێز. والسلام علیکم ورحمة الله وبرکاته.